گوتم بە بەختی خەواڵوو بەسە ئەتۆ بی و خودا لە خەو هەڵستە زەمانێ بچینەوە ئەولا. گوڕەی بەهاریە ئێستێکە شاخ و داغی وڵات پڕە لە لالە و نەسرین و نەرگسی شەهلا. لە گرمەگرمی سەحاب و لە هاژەی باران چیایە پڕ لە هەرا و نواڵە پڕ لە سەدا. پڕە لە سەیل و لە گۆلاو کانی ڕووی زەمین. پڕە لە بەرق و بریقەی بروسکە جەوی سەما. شکۆفە درهەمی شاباشی بای وەعدە دەکا لە شەوقی مەقدەمی خەمڵیوە دار و بەردی چیا. پیاڵەی زەڕی نەرگس لە سەر کەفی سیمین پڕە لە شەبنەمی وەک دوڕ و لوئلوئی لالا. گوڵیش بە پەنجەی فەیروزە جامی یاقووتی لە بۆنیساری موهەیایە پڕ لە زەڕی تەڵا. لە شادی وەک سەفی شایی لە کێو و کەش ئەزهار هەژا بە خەڵعەتی گوڵگوون و کەوتە ڕەقس و سەما. چەمەن لە لالە میسالی خەتی ڕوخی دولبەر سیاه چادری لێ بۆتە خاڵی سەرگۆنا. لە کن بەنەوشە و خاو و هەڵاڵە و بەیبوون هەڵاڵی پێستەی خاوە عەبیر و مشکی خەتا. چیا لە تەوقەسەری داڕژاوە تا کەمەری چو زوڵفی سونبولی دەرهەم چو پەرچەمی بەڕەزا. بە جۆشی ئاگری گوڵناری کانی هەڵدەقوڵێ میسالی دیدەی وامیق لە حەسرەتی عەزرا. قەڵاتی زیوی ڕووخاوە هەرەس بە تۆپی نەسیم سوپاهی لالە و گوڵ چادری لە جێ هەڵدا. لە گۆلە شینێ کە قاز و مراوی دێن و دەچن، نەزیری ماه و ستارەن لە قوڵزومی مینا. شنەی نەسیمە سەدای ئاوی سافی سەر قەڵبەس، بە ورشەورشی گیا شەنگەبی بووە شەیدا. خرینگ و هۆڕی قوڵینگ و قەتاری سی لە سەران دەبێت و کەو دەفڕێت و شەهێن چریکە دەکا. لە پیڕەپیڕ و لە سمکۆڵی پیرە گاکێوی دەلەرزێ گاوی زەمین و دەترسێ گاوی سەما. لە بستوو دووکەڵی شینی تفەنگی نێچیروان میسالی سونبولی زولفێکە تێک بچێ بە سەبا. چیایە شێخ و کەوای سەوزە مێزەری بەفرە سیواکی چووزەرە ڕێواسە تەیلەسانی گەڵا. چەمەن لە لالە و ڕەیحان و نەستەرەن ئیمڕۆ سوپهر و سوبح و شەوە و ئافتابی وەختی زوحا. چنار و عەرعەرە دەبزەن هوزارە نەغمە سەرای. گیاشی زاکیرە تەسبیحی شەبنمی لە ملا. لە ژووری مێگەلی هەورە لە ژێری مێگەلی مەڕ. شەبیهی گوڵشەنی خەزرایە توودەی غەبرا. لە کێو و کەژ کە سەرئێوارە دێتەوە ماڵات. لە دەوری چادری ساحێبی مەوجیدا وەستا. لە حیلەحیلی کەحێل و لە باڕەباڕی مەڕان. لە دەنگی قۆڕەی گاجووت و بۆڕەی مانگا. لە گورگەلوور و حەپەی سەگ لە قاڕەقاڕی بزن لە عەکسی دەنگی دووبارەی کە دێتەوە لە چیا لە ئۆحەئۆحەی گاوان و قیڕەقیڕی شوان لە بگرەبەردەی کابان دەبێتە حەشر و حەلا. مەلایکەی سەری تاق و ڕەواقی مینایی. دەیێنە جونبش و لەرزین دەکەونە حەولە وەلا. کە هەڵکرا شەوێ ئاگر لە کولی ڕەشماڵێک خەجڵ دەبن لە زەوایای خەیمەی والا. عوتارید و زوحەل و ئافتاب و ماهی تەمام. خولاسە سابیت و سەیارە تا دەگاتە سوها. سەبا دەزانی ژیانم لە دووریان مەرگە؟ دەساوەرە بە کزەی خۆت خەجڵ بکە عیسا. ئەگەر منم لە فیراقیان کزەم لە جەرگەوە دێ ئەگەر دڵە وەکوو جەرگم دەڵێی ئەوا سووتا. لە پاشی ئەم هەموو داستانە بەختی خابالوود میسالی ئەژدەری نووستوو بە ڕق لە خەو هەستا. جەوابی دامەوە ئەمما جەوابەکی وا ڕەق نەما مەجالی مەقال و موباحەسە لەملا. گوتی هەتاکوو خەزان و بەهار و زستانە مەداری عەیشی مەوالیدی عالەمی غەبرا. بەهاری وا هەموو ساڵێکی دێتەوە ئەمما ئەوانی دەچنە دیاری مەمالکی عوقبا. یەکێکی نایەتەوە، چوونیان هەر ئەو چوونە، لە شێخ و عالم و جاهیل، لە پادشاه و گەدا. مەکانە شەوقی بە عێلانە پەشمە کۆنە هەوار حەیاتە زەوقی بە ئەحبابە بایە ئاب و هەوا. ڕەفیقی کۆنە نەماون، جوانەکان پیرن، بە شەق دەڕۆن و لە داری دیارە شەقی عەسا. لە دووسەدی یەکێکی زەحمەت بناسیتەوە، مەگەر بە ناو و نیشان و بە خزم و باب و برا. کە بێی و بچیەوە ئێستا کەئەنەه دیسان سەفەر دەکەی لە وەتەن دەچیە شاری جابولقا. خولاسەی قسە ئێستێکە مەسڵەحەت ئەمەیە بڵێی بە وەجهی نەسیحەت بە کاغەز و ئینشا ئەمان کوڕانی ڕەفیق و برادەرانی وڵات بە ئێوە هەر کە گەیی ئەم کەلامی بێ سەر و پا. لە پاش ئەوەی کە تەسحیح و موتاڵەعەت بکرێ، بە یادی من لەبەری کەن لە ڕووی میهر و وەفا. هەتا لە خیتتەی بێگانە فەخری پێوە بکەم لە بەینی زومرەی ئەحیا و مەجمەعی مەوتا. ونی مەکەن وەکوو ئاساری نالی و کوردی، لە سەهووی دیدە بپۆشن گوزەر بکەن لە خەتا. نییە لە مومکینی ئیمکان خەتا و سەهوی نەبێ بە غەیری خواجەی دیوانی عیلم الاسما ئەوی حەسود و جەهولن لەئیم و ڕەخنەگرن لە عەیب و ڕەخنەی عالیم بەری دەبن ئودەبا ئەمانە زادەی ئەفکار و خۆشەویستی منن ئەگەر قەبیح و کەریهن، ئەگەر شەل و ئەعما. میسالی فەرخەی ژیشک کە پێی دەڵێ دایکی، ئیلاهی، قاقوومە یا خەز، سەموورە یا دیبا. شەبیهی جۆڵەکە ڕازی نەبێ بە سەر دڕی خۆی، مەڵێن فەساحەتی کوردی بە فارسی ناگا. بەلاغەتێکی هەیە هیچ زوبانێ نایگاتێ. لە بێ تەعەسوبی کوردانە بێ ڕەواج و بەها. کە خۆتی تێ نەگەیەنی لە نیکتەکانی نەگەی دەڵێی هەمووی هەزیانە خودا بەڵای لێدا. بەڵام ئەوانی کە سەڕافی زێڕ و زیوی قسەن بە شەهڕەوایی دەزانن چ سکەیەکە ڕەوا. چ حیکمەتێکە کە ئاساری کوردە ناموسی نە کیمیایە نە عەنقا لە بەینی ئێمە نەما ئیلاهی نەیخەیە بەر چنگی مەندەبوری لەئیم نقودی حاجی کە نەیدیوە خوسرەو و دارا ئومێدی وایە نەسیبی کەریمەکی وابێ بە خێری دایک و بابی لە ڕێی خودا بیبا گەلێ قسەم لە دڵا بوو حیکایەتم مابوو کەچی لە بەختی کەچم خامە نووکی لێرە شکا.